دەڵێن کاتی خۆی وڵاتێک هەبووە خەڵکەکەی خۆیان پاشایان هەڵدەبژار ئەو پاشایی هەڵیان دەبژار ساڵێک لە ناو ناز و نیعمەتدا دەمایەوە و بە ئارەزوو خۆی ڕایدەبوارد خۆی لە هیچ خۆشیەک بێبژ نەدەکرد تاج و پارە و خواردن و خواردنەوە سەرمەستی دەکرد بەڵام مەرج بوو ئەو پاشایە دوای ساڵێک بە بەلەمێک دوور بخرێتەوە بۆ ناخۆشتری شوێنی ئەو وڵاتە کە دوورگەیەکی بۆ گەن بوو کەسنی دەتوانی لێی بژی ساڵ دێت و ساڵ دەڕوا ئەم کەلتورە بەردەوام دەبێت هەتا ڕۆژێک گەنجێک هەڵدەبژێرن بە پاشا و مەرجەکەی پێدەوترێت پاشای ئەمجارەیان لە خەڵکەکە زیرەکتر و لێهاتووتر دەبێت دەڵێت ئێستا من پاشام و بڕیار لە دەستی منە چی دەکەم کە ڕۆژی خۆشم هات بڕیار لە دەست ئێوێ چی دەکەن هەرزوو داوا دەکات ببرێتە ئەو دوورگەیەی کە بڕیارە کۆتاییەکانی تەمەنی لێبەسەر ببات کاتێک دەچێت و دەبینێت هەمووی پاشماوەی پاشاکانی ترە کە نەیانتوانیوە بژین و بە کوللەمەرگی لەوێ سەریان ناوەتەوە پاشا بیر دەکاتەوە و دەڵێت ئەم سەروەتەی لەبەردەستما دەبێت دەستی پێوە بگرم و زۆر ئاگام لێی بێت لە یەکەم مانگی فەرمانڕەواییەوە پشوو نادات چەندین هەژار دەخاتە سەر کار و دەیانباتە دوورگەکە لە هەموو شتێکی مەترسیدار پاکی دەکاتەوە مانگی دووەم دەست دەکات بە دروستکردنی شەوگە و باشترین جوتیار دەکاتە سەرپەرشتیار بۆ پارەی لەبەردەستێتی زۆرترین ئاژەڵی سوودبەخش دەباتە دوورگەکە و دەست دەکات بە کشتوکە دوای تێپەڕبوونی مانگی سێم دەست دەکات بە دروستکردنی پرد و خان و بە فەرمانی ئەو حەکیم و پزیشک و چەندوەستایەکی دەستڕەنگینیش لەوێ دەخرێتە سەر کار بەم شێوەیە پاشا کەمترین کات بە جلی پاشایەتیەوە دەبیندرا و بەردەوام جلی ئاسایی لەبەر دەکرد چونکە خۆی چاودێری دوورگەکەی دەکرد و بیری لای هیچ کەیف و سەفایەک نەبوو ساڵ تەواو بوو کاتی بەڕێکردنی پاشا هات بۆ دوورگەکە جیاواز لەوانی تێر زۆر دڵخۆش بوو خەڵکەکە لێیان پرسی پاشا بۆ ئەوەندە دڵخۆشی خۆ ئێمە لە بری تۆ هەر کەسمان بردە ئەوێ شین و واوەی لای بوو پاشای ژیر وتی ئەوان تەواوی کاتی پاشایەتی لە خۆشیەکاندا ڕایان دەبوارد و بیری ئێوەیان نەبوو بیری خۆشیان نەبوو کە پێویستیان بەو شوێنە دەبێت من تەواوی ساڵەکە خۆشیم لە خۆم حەرام کرد بەڵام داهاتوێکی باش و جوانم بۆ خۆم و ئێوەش و پاشاکانی دوای خۆشم بنیادناوە ئێستا ئێوەش پێم بڵێن چاوەڕوانی هەمان هەڵوێست دەکەن لە دەسەڵاتدارانی لای خۆمان